رسول الله وآله وصحبه ومن والاه. پزیشکێکی میسری دەچێتە ئەفغانستان و شان بەشانی ئوسامە بن لادن ڕێخستنی قاعیدە دروستەکەن. دواتریش دەبێتە جێگرەوەی بن لادن بۆ سەرکردایەتی بزوتنەوە چەکداریەکە. لە ڕیزی داواکراوەکانی حکوومەتەیەک بە دوای یەکەکانی ئەمریکادا بوو. FBI پێی دەوت یەکێک لە سەرەکانی تیرۆری جیهانی، ئەویش دکتۆر ئەیمەن زەواهیری بوو. ئەیمەن زەواهیری لەدایکبووی ساڵی 1951 شاری قاهیرەی پایتەختی میسرە. لە تەمەنی 15 ساڵیەوە و لە دوای لە سێدارەدانی سەید قوتبەوە لە وڵاتە حەزی بۆ پەیوەندی بە گروپی چەکداری و جیهادی بۆ دروست دەبێ و لە ساڵی 1973 دەبێتە سەرکردەی کۆمەڵەی جیهادی میسری. دواتر و لە ساڵی 1970 بە تۆمەتی کوشتنی ئەنوەر سادات سەرۆکۆماری میسر دەستگیر دەکرێ و بۆ ماوەی 3 ساڵ لە زینداندا بەسەردەبا. لە دوای ئازادبوونی لە زیندان وڵاتانی ئەمریکا و سعودیە و ئەفغانستان و پاکستان و چەند وڵاتێکی دیکە دەگەڕێ و دواتریش لە ناوەڕاستی هێشتاکاندا لە سنوورەکانی نێوان پاکستان و ئەفغانستان بۆ بەشداریکردنی جیهاد لە دژی یەکێتی سۆڤیەت دەگیرسێتەوە و وەک پزیشکی بریندارانی گروپە چەکداریەکانی ئەفغانستان دەست بەکار دەبێت. بۆ خۆپاراستنیش لە سزای حکوومەتی میسری جارێکی دیکە ناگەڕێتەوە زێدی خۆی. لقد مضى الشيخ رحمه الله إلى ربه شهيدا كمان. زەواهیری هەرچەندە بەدەگمەن دەردەکەوت، بەڵام هەمیشە ناوەکەی وابەستەی کردە و چالاکیە سەربازیەکانی قاعیدە و گروپە چەکداریەکانی نزیک لەو بزوتنەوەیەوە بووە. ناوی زەواهیری لە ئابی ساڵی 1998ەوە دەنگدانەوەی زۆری هەبوو. بە تایبەت دوای تەقاندنەوەی باڵیۆزخانەی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە وڵاتانی کینیا و تەنزانیا. دواتریش تۆمەتبارکرانی بە پلاندانانی هێرش بۆ سەر بنکەی ئەمریکیەکان لە یەمەن لە هاوینی ساڵی 2000 لەلایەک و هێرشی 11 سێپتەمبەری ساڵی 2001 بۆ سەر تەلارە بازرگانیەکانی ئەمریکا لەلایەکی دیکەوە. بەپێی سەرچاوەکانی هەواڵ تەنانەت لە کاتی هەبوونی ئوسامە بن لادن و ماوەی ڕابەرایەتی کردنیشیدا زەواهیری سەرکردەی هەمەکاری قاعیدە بووە و زۆرینەی کارەکانی ناو ئەو ڕێکخراوە لە دەستی ئەودا بوون. بەپێی ڕۆژنامەی واشنگتۆن پۆستیش ئەیمەن زەواهیری ئایدۆلۆژیای قاعیدە و داڕێژەری فیکری جیهادی ئەو ڕێکخراوە بووە بە درێژایی 3 دەی ڕابردوو. زەواهیری جگە لە ئەرکە چەکداری و ڕابەرایەتیەکەی بۆ قاعیدە خاوەنی چەند کتێبێکی چاپکرا و چەندین پارچە ڤیدیۆ و دەنگیە کە لە هەموویاندا دژی حکومکردنی ئەمریکا و ڕۆژئاوا وەستاوەتەوە و تیایاندا دەسەڵاتدارانی وڵاتانی عەرەبی و ئیسلامی بەلادەر و بێباوەڕ و هەڵگەڕاوە ناوبردووە. جیهاد و جوڵانەوەی چەکداریشی لە دژیان بە فەرز زانیوە. هەروەک واشنگتۆن پۆست نووسیوێتی زەواهیری خاوەنی بیرۆکەی تێکشکاندنی دوژمنی دوور بووە کە مەبەست لێی ئەمریکایە. پێش تێکشکاندنی دوژمنی نزیک کە بە بۆچوونی ئەو ڕێکخرا و حکومەتەکانی وڵاتانی عەرەبی و ئیسلامین. لەبەر کاریگەریەکەی و دروستکردنی مەترسی بۆ سەر بەرژەوەندیەکانی ئەمریکا حکوومەتی ویلایەتە یەکگرتووەکان بڕی 25 ملیۆن دۆلاری تەرخان کردبوو بۆ هەر کەسێک زانیاری بدا لەسەر شوێنی نیشتەجێبوونی ئەیمەن زەواهیری کە ماڵپەڕی FBI بەسەرکردەی گشتی قاعیدە ناوزەندی کردووە. دوجار لە سەرەتای مانگی ئابی ساڵی 2022دا جۆ بایدن سەرۆکی ئەمریکا کوشتنی ئەیمەن زەواهیری لە کابولی پایتەختی ئەفغانستان لە هەڵمەتێکی سەربازی سوپای ئەمریکادا لە ڕێگەی فڕۆکەی بێفڕۆکەوانەوە ڕاگەیاند.